تینو توی جو آینو مذهبو نتوالا سرجم ناو چو گرکو ناحی و قزاکانی سر بپارزگاه که کردوا هر بویا هاولاتیانی ترکمانی دانشوی شاری کرکوک سایشی رولی برچاوی دکتور نزمدین کریم پارزگاری کرکوک دکن لپای او خزمت گزاری بردوام و فراوانانی پیشکشی کردونو تاکیدیش دکنوال روژی سی نیسان دا دنگ بلی سسوزکی یکیتی نشتیمانی کردستان دادن هاولاتیانی پیکاتی ترکمان لە شاری کرکوک ستایشی هاولکانی دکتور نزمدین دکن لپای او خزمت زوری به شاری کرکوچی کردوا بی جیوازی و خوشیان آماجی با دکن هر دکتور نزمدین بو لاماوی 3 سال دا کرکوچی کرد به شاری چی نمونهی با براورد لگل پارزگاکانی دیکی عراق دا دوپات شی دکنوا که اوان دنگ دادن به لیستی 266 یکیتی که دکتور نزمدین سروککیتیو به هیوای دواروژی کرکوچیکانی دزانن با آدم محافظ هنزی خبر برای محافظ جال و چر شجا سپاسی دکتر نزمدین دکین بو کار و خزمت گزاریانی که پیشکشی کردون لهم و بارکان دا وقتی تاو کردنی شقامکان و دروس کردنی پارک و باقصه و کاربا که وگر کرکوب کاد به نمونه پارزگان دیکی عراق من چخ ممنون دکتر نزمدینان چه ارتقه پروژه لارچه همو من ستایشی دکتر نزمدین دکین لبر اوی بو یکم زاره لمیجوی کرکوک دا پارزگاری چی لو شوی بخوی و دبینی تو سلمان دی که اندازیاری آودان کرنوی کرکوکا کارکانشی گوایی او راستی دادن سپاسی پارزگاری کرکوک دکین بو کارانی که کردیو تیو بو منو کارکانی شایانی اون کدن جی خو من بو بدین بو اوی دریجه بکاروانی آودانی بداد لشارک من دا پروژه خزمتگزاری و بدنگ و هاتنی دکتر نزمدین کریم پارزگاری کرکوک لە هاوڵاتیانی شارەکە بە بێ جیاوازی و جێبەجێ کردنی داواکاری و پێداویستیەکانی هاوڵاتیان متمانەی تەواوی پێکهاتەکانی بەدەست هێناوە ئەمەش وای کردووە یەکێتی نیشتیمانی کوردستان بە خەمخۆری شارەکە دابنێن و متمانەی تەواو بە دکتۆر نزمدین بکەن یەکێتیش بە خەمخۆری شارەکە دادەنێن رقم بیره دکتر نزمدین چی دەزاحت من وەک نەتەوای تورکمان داوا دەکرم لە پێکهاتەی تورکمان لە کرکوک دنگ بلستی 266 یکیتی بدن و بلنیش دادم کتاوکری کارکانی دکتر نزمدین بین لبرای شاری کرکوچی کل بزوان ترین شارو شایستی دنگ پیدانا انشالله بیز ممنون دکتر نزمدینان داواکارین لەسەر جەمپێکاتی تورکمان کە دەنگ بە لیستی 266 بدەن و دکتۆر نەزمەدین دەستنیشان بکەن لەبەر ئەوەی خزمەتی زۆر باشی پێشکەش بەسەر جەمپێکاتەکان کردووە هەروەها داواکاریشین دکتۆر نەزمەدین لە کەرکووک بمێنێتەوە و خزمەتی زیاترمان بکات پارێزگاری کەرکووک هەموو هەوڵەکانی خۆی خستۆتە کار لە پێناو ئاوەدانکردنەوەی شاری کەرکووکدا و بەڵێن دەدەین کە دەنگ بدەین بە لیستی 266 یەکێتی چونکە دکتۆر نەزمەدین سەرۆکێتی پێکهاتەکانی کەرکووک بە کورد و عەرەب و تورکمانەوە بە پێچەوانەی ناحەز و نایارانەوە ئەو ڕاستییان دەرخست کە سەرجەم پێکهاتەکانی کەرکووک لیستی 266 یەکێتی و یەکێتی نیشتیمانی کوردستان بە خاوەنی کەرکووک دادەنێن لە سەرووشیانەوە دکتۆر نەزمەدین کەریم بە ئەندازیاری ئاوەدانکردنەوەی کەرکووکی ناو دەبەن طای حاج الله كناري أسماني كركوك